دیارە من ئەمڕۆ لە نێو نەخۆشخانەی هیوا ئەم بەشە تازەی کە کراوەتەوە بەشی فریاكەوتنی خێرا لە نێو نەخۆشخانەی هیوا کە ئەمڕۆ بەشوازێکی ڕەسمی بە ئامادەبوونی پارێزگاری سلێمانی و با بڵێم بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و کۆمەڵی کەسایەتی لێرە ئیفتتاحی کردنەوەی بەشی فریاكەوتنی خێرا لە نێو نەخۆشخانەی هیوا کە بێگومان هەمووان ئەزانین کە نەخۆشخانەی هیوا یەکێکە لەو جێگەیانەی کە هەمیشە و بەردەوام خزمەتێکی بەرچاوی کردووە با توشبانی نەخۆشی شێرپەنجە بە تەمەنە جیاوازەکانەوە لە تەمەنی منجاڵ تا تەمەنەکانی تریش کە بێگومان هەموویان چارەسەری تەندروستی پێویستیان وەرگرتووە هەر بۆی خۆشبەختانەش لەم نێوەندەیە چەندین بەشی جیاواز ئەکرێتەوە بۆ خزمەتکردنی زیاتری توشبانی نەخۆشی شێرپەنجە من زانیاریەکان بۆ سامان شێخ لەتیف بەجێ ئێڵم کە بەڕێزیان بەڕێوەبەری بەشی ڕاگەیاندن و پەیوەندیەکانن لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی لەگەڵمان هابن کاک سامان سڵاو لێ بێتەوەم کاتت باش بێت سلاو لێبێم کاتەوە باش پێشەکی بەخێربێن بۆ کردنەوەی بەشی فریاكەوتنی لە نەخۆشخانەی هیوا ئەتوانین بڵێن ئەم بەشە بەشێکی زۆر گرنگە بێت لەمەودا بۆ توشبانی شێرپەنجە و بەتایبەت ئەو نەخۆشخانەی کە لە نەخۆشخانەی هیوا کۆدیانەوە داخل کراون لەمەودا ئەو نەخۆشخانە پێویست ناکات لە کاتی وەرگرتنی گایدلاینی عیلاجەکانیانە سەردانی هیچ نەخۆشخانەی تر بکەن ئەتوانن ڕاستەوخۆ سەردانی نەخۆشخانەی هیوا بکەنەوە بەشی فریاكەوتن پزیشکی پسپۆڵ کارمەندی 24 کاتژمێری لێیە هەموو کارێکی پزیشکیان بۆ جێبەجێ ئەوەی کە لەم بەشەیە بەدی ئەکرێت با بڵێن چەندین بێت لێرە هەیە بۆ چارەسەری پێویستی توشبانی نەخۆشی شێرپەنجە و ئەو ئامێرە پێویستیانەش کە لێرەیە ئەمە چۆن چۆنی کاری لەسەر کراوە ئەو تیمە پزیشکی کە لێرەن کێ زیاتر سەرپەرشتی ئەم بەشە بەسپاس ئەتوانین بڵێین هاوکاری تەواوی دامەزراندنی نەخۆش ئەم بەشی فریاكەوتنە کۆمپانیای گروپی کۆمپانیەکانی قەیوان بوون پێگاتی ئەم نەخۆش ئەم بەشە 15 بێتی فریاكەوتنی تیا سەرجەم ئەو پزیشک و کارمەندانی کە لە ناو نەخۆشخانەی هیوادان بە پێوەی 24 کاتژمێری خۆیان لێرە پێشوازی لە نەخۆشخانەکەن کە پێویستیان بە بەشی فریاكەوتنە ڕەخسامان ئەگەر لەگەڵم بێ پێم خۆشە بچینە ئەم بەشەوە کۆمەڵێک گفتوگۆش بکەین کە ئەبینین بە خۆشحاڵیەوە ژمارەیەکی بەرچاو بێتی لەم بەشەیە ئەبینێت لە بەشی فریاكەوتنی خێرا کە ئەمە جێگەی خۆشحاڵیەکێکیش لەوانە کە کۆمەڵێک ئەجیزەی زۆر زۆر باشدانراوە لێرە پێم خۆشە لە زاری خۆتەوە ئاماژەی پێ بکەیت کاکسان بەڵێ وەکو پێم وتی بەستاس گروپی کۆمپانیەکانی کراون بەشدار بووە لە بنیادنانی ئەم بەشی فریاكەوتنەوە بەڕێوەبەرایەتی کچی تەندروستی سلێمانیش هەموو دابینکردنی هەموو ئامێر و بێتەکان لەسەر کولفەی بەڕێوەبەرایەتی کچی تەندروستی سلێمانی بووە بەسپاسەوە لەمڕۆوە توان ئەو هاوڵاتیانی کە نەخۆشی نەخۆشخانەی هیوان پێویستیان بەشی فریاكەوتنە لەمڕۆ سەردان بکەن و پزیشک و کارمەندی پسپۆڕتیا و هەموو کارێکی پزیشکیان بۆ جێبەجێ کرێ با بڵێن کە توشبی نەخۆشی شێرپەنجان با بڵێن لە نەخۆشخانەی هیوانە بن ئەوانە چۆن ئەتوانن سوودمەند بن لە ئەم بەشە لە بەشی فریاكەوتنی ئەوەی کە نەخۆشی شێرپەنجە بێ و لە شاری سلێمانی بێ حەتمە نەبێ نەخۆشی نەخۆشخانەی هیوا بێ بە تاکید ئەوانەشی کەێنە ئێرە ئێمە دەست بەڕوو هیچ کەسێک نانێن هەچ حاڵاتێک پێویستی پێ بێ و نەخۆشی شێرپەنجە بێ ئەتوانن سەردانی بەشی فریاكەوتنی نەخۆشخانەی هیوا بکە و ئیشی خۆی جێبەجێ بکات ئەوەی کە لێرە و لێوێ بەدی ئەکرێت کە باسی لێوەکەن کاکسان با بچینە ئەم بەشانەشەوە سپاس بەدی ئەکرێت کە خۆشبەختانە نەخۆشخانەی هیوا چەندین بەشی پێویستی کردۆتەوە لێرە بۆ توشبانی نەخۆشی شێرپەنجە لەم بەشەشا بەشی فریاكەوتنی خێرا چۆن یعنی بیرکردنەوەکە چۆن بوو کە بڕیار درا شوێنێکی وەها لە نەخۆشخانەی هیوا بکرێتەوە بەڵێ بە تاکید ئەو نەخۆشخانەی کە لە پێشتر نەخۆشی نەخۆشخانەی هیوا بوون و ئەتوانین بڵێین جەرسی کیمیایان وەرەگرت کە لە کاتێکی تووشی حاڵەتێک بوونە نەیانتوانی سەردانی هیچ نەخۆشخانە بکەن یاخۆ سەردانی نەخۆشخانەیان نەکرد پزیشکانی پسپۆڕ نەیانتوانی زۆر عیلاج بەکار بێنن لەبەر ئێمە لە کاتێکدا عیلاجی کیمیایی وەرگیراوە بۆیە پێویستەکە بگەڕێتەوە بۆ نەخۆشخانەی هیوا بەڵام لە حاڵەتێکا پزیشکی لێبوو بەڵام بەشی تەواری نەبوو یعنی ڕاستەوخۆ ناتوانە ببینێتەوە تاکو پزیشکیش خۆی ئاگاداری کراوە بەڵام لە ئێستادا ئەو کێشەی هەل بووە هیچ نەخۆشێک لە نەخۆشی نەخۆشخانەی هیوا بە عیلاج وەربگرێت و تووشی مزعفات ببێت ئەتوانێت ڕاستەوخۆ سەردانی بەشی فریاكەوتنی نەخۆشخانەی هیوا بکاتەوە و یاخود هیچ نەخۆشێک لە نەخۆشخانەی هیوا کۆدی هەبێت و نەخۆشی هیوا بێت ئەتوانێت سەردانی نەخۆشخانەی هیوا کە بەشی تەواری پزیشکی پسپۆڕی لێ و هەموو کارێکی پزیشکی ئەکرێت
خوشبختانه جگی دل خوشی که آوانی تجربه نخوشی شیر پنجان. اگر هاتو حالتی که تو پریان ها بول نکاو بو رنگا ل نیو نخوشخانه که چهار سری دروز ور نگر بال کل لرگی ام بشه بشه فریاکوتی خیره چهار سر کن ور نگر. آوی جگی دل خوشی چند بشه کی تریش لیرا ابیند که اما جوری تایبت با پسیشکا پسپارا کن. او چند شونی کی خدمت گذاری تریش اگر حالا نبم کاک سامان کرا تو پیش وقت آماده تام پیکر بلام دست پیک جاری بس بشه فریاکوتی خیره کرا تو. دو پیامی تو چیه لسر ام بشه با هم نخوشانی تجربه نخوشی شد پنجاو هم با حالاتیانی کردوسان بله زور سپاس دیار زور دل خوشی مکردن وی بشه چی واقرنگ لشاری سلیمانی اتوانی بلین اما جی دل خوشی با سنوری پارزگای سلیمانی اتوانی بلین با همو عراق چون که نخوشخانه هیوا او نخوشخانه سردانی کن نخوشخانه همو عراق سردانی کن بس پاس و جی دل خوشی با دل خوشی مکردن وی ام بشه و دوالا توشوانی شیر پنجا کم اوانی که پیستیم با علاج پزشکی و کودی نخوشخانه هوانه لکاتی هر حالتی که بزرگترین که سردانی بشه فریاکوتنی نخوشخانه هوا کنه پزشکی پسپاری نخوشخانه هوا و کارمندان پیشوازیان دارم بس چهار کاجمیر و سپاس بایوش دستان خوش بید شماری بیده کنیش پانزه پانزه بیده بله زور زور سپاس سپاس با کاک سامان سامان شیخ لطیف که باریزیان و که برای بری بشی را گنجن و پیوندی کن برای بلیتی گشتی تندرستی سلیمانی لگل منابو بله خوشیستان وک بینیتان که ام بشی که کرایەوە که نزیکی پانزه بید لبشی فریاکەوتنی خێرا که بردوام توانیویتی خزمتی بچاو که با تجوهی نخوشی شیر پنجا دو پاتیش یکینو که ام شوینه با سپانسری گروپی کمپانیا کانی قیوان کراوتو که اوانیش بردوام پشگیری و همه هنگی نخوشخانی هیوا و هم سرجم شوینه که انتریشن لکردنوی او شوینانی که خزمت با حولاتیانی کردستانه کرد.